کارۆ. تیکتۆکت داگیر کردووە، تیکتۆکت کردووە تاپۆ، تیکتۆکت داگیر کردووە، تیکتۆکت کردووە تاپۆ. هەر دەستمە ناو تیکتۆکە من ئەبینم ڤیدیۆی تۆ، هەر ئەچمە ناو تیکتۆکە من ئەبینم ڤیدیۆی تۆ. تیکتۆکت ڕازاندەوە، پڕت کردووە لە ڤیدیۆ. من follow م بۆ ناردیتی، بۆ وەرناگری follow. من مەستم بەتوانی تۆ، خەڵک بە بیرە و ئۆزۆ. دەلەی دەمامە کۆچەر حەمە دێتن لە دوو تۆ. لەگەڵ مامە تەنیای مام شەو جام بەخۆشی تۆ. مامە ڕێدی لێرەیە، چاوی ماز دەکا حەمۆ. حەمەی ئەمی لێرەیە، بیم دێتن بەس لە تۆ. لە تیکتۆک تۆ دەبینم لە خەتی هەموو شەوێ، تا بەیانی لە خەتە، نازانم بۆ ناخەوێ. هەموو خەڵکی شۆک دەبن گەر جوانی تۆ دەرکەوێ. دڵمت پێ دەدەم جوانێ گەر تۆش دڵی منت بوێ. گەر خەدا تۆم بداتێ، چیترم لە خوددا بوێ. خەیاڵم بکە ڕاستی، با تۆم لەلا دەرکەوێ. سڵاو لە مامە ڕێباز، نازانم بۆ وا جوانی. یاڵا. ئای ئەو پێکەنی نەخۆشە دایدەنێم لەسەر جەرەس، ئەو پێکەنی نەخۆشە دایدەنێم لەسەر جەرەس. هەر کاتێ زەنگم بۆ بکەی بڵێم ئەلو هەموو کەس، هەر کاتێ زەنگم بۆ بکەی بڵێم ئەلو هەموو کەس. من هیچ کەسێکم ناوێت، تەنها من تۆم دەوێ بەس. لە لای من جوانتری لە ڤیناس و پەرواز، لە لای من جوانتری لە ڤیناس و پەرواز. تۆم هەبێ لەم دنیاە، بەخوای نامەوێ هیچ کەس. دەلەی دەمامە کۆچەر ئەوها لە لێی دەبێ کەس. ئەمەی ئەمی لێرەیە، بەندی بۆ دەڵێم لە دەست. ئەوەش مامە تەنیایە، هانی بەندی من خلاص. گۆرانیەکانم جوانێ، بێ تۆ ئیلهامی کوانێ؟ هیچ مانایەکی نییە کاتێ باسی تۆ نییە. هەموو سەردێرەکانم لە هەموو شعرەکانم بەناوت دەست پێ دەکا، بە دووری خلاص دەکا. دێرێ باسی جوانی تا، دێرێ نەرمونیانی تا، دێرێ باسی زولفانت، دێرێ باسی لێوانت، دێرێ باسی ڕوخسارە کە کردمی ئاوارە، دێرێ وەسفی مەم کۆڵت سەخۆشە پرتە و بۆڵەت. دێرێکش باسی دووری کە کەس نامدا سەبووری، دێرێک باسی ڕۆشتنت، باسی خۆ فرۆشتنت، دێرێک باسی لەنجەتە، ڕۆشتنی بە هەنجەتە، دێرێک باسی ئەو شێوە کە دەوری پڕ لە دێوە. نازانم لە وەسفی تۆ من هێندە چالاکم بۆ، دەبێت دڵ تا بتوانێ دام بە وەشقەی تۆ دانێ. عەمەی ئەمیری هاتووە، دڵی منی بردووە، دەزانم عەمە تۆش وەک من دڵت مردووە. جوانی ئەو چەی بە دەرکەت شاجوان لە ناو بانجی کەت، جوانی ئەو چەی بە دەرکەت شاجوان لە ناو بانجی کەت. جوانی ئەو چەی لە تیکتۆک چی خەڵکە کردیتی شۆک، جوانی ئەو چەی لە تیکتۆک چی گەنجە کردیتی شۆک. جوانی وەگەو چەی کەمە، زۆر کەمە لەو عالەمە، زۆر کەمە لەو عالەمە، زۆر کەمە لەو عالەمە. وەسفی تۆ بە من ناکرێ، دەڵێم ژیانە ببوورە. وەسفی تۆ بە من ناکرێ، دڵم ژیانە ببوورە. یارم تەلەفۆن دەکا، پێم دەڵێ لە چەی سوورە. یارم تەلەفۆن دەکا، پێم دەڵێ لە چەی سوورە. دێوانەم من دێوانەم لە دووری چاوی یارێ. خۆشیەکانم هەڵوەرین بەوی فەسڵی بەهارێ. لە سناپ کە دەتبینم دێتە گژ ئێوارێ. من لە سناپ دەیبینم دێتە گژ ئێوارێ. دەڵێم زۆرت بیر دەکەم ئەو بێدەنگە و هیچ ناڵێ. چاوڕەشی شاری هەولێر هی گەڕەکی عەسارێ. دەیدەرم بێنە لە غەم بۆم بدۆ چارێ. سڵاو لە مامە ڕێباز وەکو کوڕە خەمبارێ. قەولی داوە ژن بێنێ بیهێنێ بێوە ژنێ. قەولی داوە ژن بێنێ بیهێنێ بێوە ژنێ. دەزانم پێت ڕازی بە تۆ ڕازی نابێت بەو خوایەی لە ئاسمانێ. هەیفا کچە جوانەکەی شاری قەڵا و منارە. هەیفا کچە جوانەکەی شاری قەڵا و منارە. جوانیەکەت وەسف ناکرێ ناوەکەشت ناودارە. بابە قوربانی تۆ بێچیم هەیە قەسر و پارە. لەو ڕۆژەی تۆم ناسیوە ناوتم هەر لەسەر زارە. تەنیا لەبەر جوانیەکەت دەینووسێ چی شیعارە. ئەگەر دەبی بە شیرین فەرادم باش بزانە. لەگەر عەمەی کاکە سوور چەند خۆشە و ناودارە. ئای لەبەر پۆبجی و تیکتۆکا یارم نەماوە وەختی. لەبەر پۆبجی و تیکتۆکا یارم نەماوە وەختی. خوایە گیان ئەمەوێت بزانم بۆ وایە بەختی. گوڵم قابیل بە تەختی چوشە جوانی پایتەختی. ساف و لوسی بێشوختی نازدار وە کۆتر و کۆختی. نازدار وە کۆتر و کۆختی. نازدار وە کۆتر و کۆختی. جاران دەمگۆت دڵدارمی ئێستا پێی دەڵێم وختی. جاران دەمگۆت دڵدارمی ئێستا پێی دەڵێم وختی. گوڵەکەم تۆ دڵخۆشی دڵت بردووم بە سەختی. دەلێی دەمامە کارۆ ئەوای لێدە بە سەختی. ئاوای لێدە بە سەختی. هەر بژی کارۆ. سڵاو لە ئیلهامت سڵاو لە ئیحساست هەر بژی. ئەو کچە خەڵکی کەرکووکە ماڵیان لە هەولێرەیە. مۆبایلەکەم دەربێنم هەزار ڕەسمیویم پێیە. دەچمە هەر جێیەک ئەمن بۆ بێزارم لەو جێیە. چونکە هەموو شوێنێک هێشتان بۆنی تۆی لێیە. سڵاو لە گەنج و هەولێری ئومێدی زۆرم پێیە. سڵاو لە گەنج و هەولێری ئومێدی زۆرم پێیە. لە خزمەت مام ڕێبازم بەندی زۆر زۆرم پێیە. بەسەف بڕۆ داخوازی تەمەنت زۆر گەورەیە. هەر کاتێ بیرت دەکەم سەیری مۆبایلم دەکەم. هەر کاتێ بیرت دەکەم سەیری مۆبایلم دەکەم. چونکە وێنەی تۆی تایە بەسی لە وێنەی بکەم. چونکە وێنەی تۆی تایە بەسی لە وێنەی بکەم. گەر ڕووبەڕوو دیار نەبی هەموو شەو خەیاڵ دەکەم. دەڵێم ئەو شەوەکەیە ئەگەر بێم و مارەی کەم. بیکەم بە بووکی ماڵێ ئەرشیوی پێ حازر کەم. بیکەم بە بووکی ماڵێ هەرشیوی پێ حازر کەم. بیکەم بە بووکی ماڵێ هەرشیوی بۆ حازر کەم. حەمەی شێرکۆ لێرەیە هەردوو چاوی ماز دەکەم. حەمەی شێرکۆ لێرەیە هەردوو چاوی ماز دەکەم. زانیا لای بوو تەسویرە ئەوە تا ئەبرا گەورەم. ئەوەش حەمەی ئیبرامە من دێم چاوی ماز دەکەم. ڕێبەژنی مارە کردووە من پیرۆز بایی دەکەم. ڕێبەژنی مارە کردووە من پیرۆز بایی دەکەم. من لە ڕۆژی حەفلەکەی پاقلاوەی حازر دەکەم. شوانی برام لێ. لێرەیە ئەوەتە ئەمزا براکەم. ئەی حەمەی ئەمیر لێرەیە ئەوەتە دوو چاوەکەم. بێتە مەسەلەی سیباق حیساب لۆ هیچ کەس ناکەم. بیەم سایەقی باش بێ ئەڕوا ئیعتراف دەکەم. ئای سڕەی مامە کارۆیە با باسی کارۆش بکەم. سڕەی مامە کارۆیە با باسی کارۆش بکەم. کارۆ جان ئەلەو ئۆرگەی نازانم من چی دەکەم. مامە جار کو دەڕۆی لە دوو دێم تاقە براکەم. هەرچەند مەحتی کارۆی کەم هێشتا کەمە براکەم. کارۆ گیان چی دەوێ مردم هەرچی مەحتت کەم. کارۆی برام چی دەوێ مردم هەرچی مەحتت دەکەم. سڕەی مامە تەنیایە تەنیا چاوت ماچ دەکەم. کە تۆ ئازارم دەدەی کەمێ هەست بە ئێشم کە، کە تۆ ئازارم دەدەی کەمێ هەست بە ئێشم کە، گەر بڕوات بە من نییە هازنێ وەزن و کێشم کە، گەر نەهاتم بۆ دنیت بە توندی پەلکێشم کە، لە ماڵت بم خەوێنە لەسەر سینە جێشم کە، لە بڕیارت لا نادەم هەرچی دوت بە گوێشم کە، لە خۆشی و لە ناخۆشی هەست بە دڵەی بە سوێشم کە، سەردانی ماڵە خزم و شار و دەشت و دێشم کە، شەربێ گەر بێ وەفا بم گوێم لێ نیە لە پێشم کە، ڕێگای ڕۆشتنم مەگرە ئیزنم بدە و ڕێشم کە، یان پێ خۆت بوو بمکوژە نوقمی دەریا و زێشم کە، هەرچی زوڵم و ستەمە تۆ بە دڵی خۆت لێشم کە. لەگەڵ عەمە کاکە سوراو دانیشتنە زۆر خۆشە، یادی کاکە ڕێبازی یادی ئەو کوڕە مەردە، بیستومە ژن مارە کردوە یادی کاکە ڕێبازی، دەڵێ ژنت مارە کرد سوێندم بەو خوداوەندە، ئیشاڵا دڵخۆش دەبن لەگەڵ براژندا. ڕازە کچە جوانەکەی شاری قەڵە و منارە، جوانیەکەت وەسف ناکرێ ناوەکەشت ناودارە، با بە قوربانی تۆ بێ چیم هەیە قەسر و پارە، لەو ڕۆژەی تۆم ناسیوە ناوتم هەر لەسەر زارە، تەنیا لەبەر جوانیەکەت دەینووسێ چی شیعارە، ئەگەر دەبی بە شیرین فەرهادم باش بزانە، ئەگەر دەبی بە زین منم مەمی شێوانە، تۆ ببە بە ڕووزی من وەک جاک دەخنچێم زانە، مەجنوونە سا دەسووتێم بۆ جوانی ئەو لێوانە، تا ڕۆژێک مابم لە ژین دڵم لەلای چاو جوانە، پێشکەشە بە ڕازەکەم ئەو شەعر و هۆنراوانە، سڵاوێکی گەرمت لێ منم ڕێنیم لێوانە. کاتێ دەچێ مەکتەبێ ماریما لەسەر ڕێیە، کاتێ دەچێ مەکتەبێ ماریما لەسەر ڕێیە، توخوا جارەک بپرسە بڵێ کوڕتان لە کێیە، با بابیشم تێنەگا بڵێ ئیشی حەفلەم پێیە، با بابیشم تێنەگا بڵێ ئیشی حەفلەم پێیە، دایمە لە لای ماڵتانم بەخوای زۆرم حەز لێیە، بەر دەرگای ماڵیان خۆشە دەڵێ درۆپی لێیە، بەر دەرگای ماڵیان خۆشە دەڵێ درۆپی لێیە، دەلێی دەمە ئەمە کارۆ وەرە خۆشە ئەو جێیە، لەگەڵ مامە تەنیای مام برا گەورەم لەوێیە. شێوە، نێوان ئێمە وا نەبوو کە وای لێ هات بەو شێوە، پێم خۆشە لە لای تۆ بم عەزم لە ماچی لێوە، باخێک لەسەر سنگتە هەنارە یاخود سێوە، عەرش شەرمی لێ دەکا یارم بڕوا بەڕێوە، ناو ماڵی دڵم ژاکە ناو ماڵی دڵم بە. دیسان بۆ دیار نامێنێ توخوا پێم بڵێ کێوە، سەیرە دەور و بەری تۆ پڕ لە تارمایی و دێوە، سینە ئەو هەموو دێوە لە دووی ئەو پەری شێوە، خانت بە قوربان دەکەم کۆنە لاجان و سێوە، هەر تاوانێک کردووتە منت خلاندوە پێوە، ڕاستی عەشق هۆکارە خەمە لە چوارچێوە، من بە ناوی وەفاوە خەڵات داوم لەو نێوە، بڕیارت لە هەر شتێدا سوور بە لێی مەگەڕێوە، یادی کاکە شوانی مۆبایلی بە دەستەوە، شوان قوربانت بێ هەزاری وەک گۆشتەوە. هۆ کیژی سلەیمانی پێم ناڵی بۆ جوانی، عەقڵ و هۆشت لێ بڕیوم دەژیم بە سەرگەردانی، لە خزمەتی ڕێبازم نایکەمە بارگرانی، ڕێباز ئەوەندەی دەڵێم ماشەڵا گەلێ جوانی، بە دایم و بە سەعات مەکتەبی کچانی، بە دایم و بە سەعات لە پێش مەکتەبی کچانی، بە قوربانی گەنجۆ بێ هەزار کچە یۆنانی، یادێکی مامە زانیار نایکەمە بارگرانی، ڕازە لە دەورت گەڕێم هەر دەڵێی سبیلکانی، یادی مامە حەمەیە حەمەی ئاکم ئەمیر ماز دەکەم چاوەکانی. بابە گیانەکەم بابا وەرە لە حاڵم ڕابە، بابە گیانەکەم بابا وەرە لە حاڵم ڕابە، سەر دکتۆری شارەزا بێ باب خەمت لا نابا، گەر تووشی کێشەیەک بم کێ لە سەرم بە جوابە، پشت بە برادەر نابەستم برادەر سەگ و سەگ بابا، پشت بە برادەر نابەستم برادەر سەگ و سەگ بابا، کارۆی برام دەلەیدا یاڵە تۆ بە ڕەبابە، مامە کارۆ دەلەیدا تۆ بیکە بە ڕەبابە، حەمەی شێرکۆ لێرەیە لە تۆ بێتن مەرحەبا، حەمەی شێرکۆ لێرەیە من لێ دەکەم مەرحەبا، مادەم شێرە بابی توە نیش بانگی دەکەم بابا، مادەم شێرە بابی توە نیش بانگی دەکەم بابا. شەوانە بە یادی تۆ لە مەیخانە دەوەستم، ئەو وێنانەی بۆت ناردم دایدەنێم لەسەر دەستم، کوا مەشروب و کوا بادە ئەمن سەرخۆش و مەستم، خەیاڵ دەکەم بە دوورت من بەو خەیاڵە مەستم، لە دووری باڵای جوانت ئەڵێی شەرابی خەستم، لە بیرت دێ ئازیزم پێ دەوتم هەموو کەستم، وتت هەردەم خۆش دەوێ وەک چاوی چەپ و ڕاستم. حەمە BMW ئومێدی زۆرم پێیە، حەمە BMW ئومێدی زۆرم پێیە، ئەوەی ڤیکترای هەبێ حەتمەن کۆتریشی هەیە، بەڵام حەمەی مام ئەمیر شوکر بی ئێمی هەیە، ئەوەی ئەو قسەیەی کرد سوچی نێو هەولێرەیە، زمانی خوار بێ وتی بی ئێم بەس ئیفعۆیە، بەس دۆج ئۆباما. زمانی خوار بێ ئەوەی وتی بی ئێم ی بەس فعۆیە، زمانی خوار بێ وتی بی ئێم بەس ئی فعۆیە، کوڕم بۆ خۆ زۆر فعۆی هیچ ئومێدم پێت نییە. دەسوتێم لە ناخەوە وەرنە دەورم هاوڕێیە، وەک شێتم لێ هاتووە و خۆم دەکەمە نێو ماڵە. ناخم. دەردی دووریەکەی تۆیە.